کەیسەی ئێوە چی بوو لە چیەوە سەری هەڵا؟ ئەم کەیسەی ئێمە کوڕێکی ئێمە چووە شکات کا لەناو مەرکەزەکە شەڕیان بووە دەمبۆڵێکیان بۆ بەیانی لەسەر نانەوە نانەوە سەرەگرتن کوڕێکی ئەوان هاتووە یاقەی بەم کوڕی ئێمەی گرتووە ئیتر بووە بە دەمبۆڵیان باوکی ئەو کوڕەکە ئەم کوڕی ئێمەی کوشتووە تەلەفۆنی بۆ کوڕەکانی کردووە دوانسیانێکیان زابتن لە دەباشان داوامەکەن بانگی کردوون هاتوو بۆ ناو مەرکەزەکە تەبعەن لە مەرکەزا تەفتیش نەکراون چوونەتە ژوورەوە ئەم کوڕی ئێمە چۆ شکات کە بێچەک بووە هەتا لە کامێرەکە تیاتی دەست دانێ مۆبایلەکە و شتەکانیشی دانێ و ئەوێ بچێتە قاتی دوو بەلای زابتە بەڕێزەکان شکات کە ئەو کەسە لە قاتی دوو ئەی بینێ پێشەوەی بێتە خوارەوە لە قاتی دوو دەمانچەکە ڕاکێشێ و یە سێ فیشەکی لێدا لە ناو خۆڵەی بنکەی پۆلیسەکەیە. واتە لە ناو بنکەی پۆلیسەکە تەقە خودی لە ناو بنکەی پۆلیسەکە لە بەردەم پرسگاکە لێی داوە لە ناو پۆلیسەکانە دەمانچەشی ڕایکێشاوە خستێتە سەر پۆلیسێک و سەر ئەمیش چروکەکە جاری دووەمی سێتی ئەو دوانەش کوژێ بەڵام فریا نەکەوتووە دەمانچەکەی وەستێ. ئەمە چەندێک لە نەخۆشخانە مایەوە؟ 28 ڕۆژ بێهۆش ماوەتەوە. کەی گیانی لەدەستدا؟ ئەم بەیانیە تقریبا سێ چارەک پێش ئێستا. تەمەنی چەند بوو؟ تەمەنی 38 بۆ 39 ساڵ. واتە کێشەکە هەر لەسەر نانەوا بووە؟ ئەم کێشەیان پێشتر کێشەمان هەبووە بەڵام ئەم کێشەیەم بەیانیان ئیتر ئەو کوڕانە خۆیان بە چەگار زانیوە خۆیان بە گوندە زانیوە ئەمە یەن برا مامێک و برایەکیان هەیە لە سکرتاریەت داوامە لە لیوای یەک داوامەکەن هەموو جارەیەن بە ناوی ئەم کەسانەوە ئەبن بە زابت و ئەبن بە شت مناڵێکی وا دەمانچەیە دەیتێ ئەوەیە پۆلیسیش خۆی بێتە سەرخەت کێ ڕێی بەمەدا ئێمە لەیسۆ داوامان هەیە لەبەرەوەی ئەبێ پۆلیسەکان خۆیان زان کێ ڕێی پێدا کێ تەلەفۆنی بۆ کرد هاتە قاتی دوو بەچەکەوە کاک تەها ئەوەم پێ بڵێ ئەو کەسێک کە تاقەکەرەکیە تەمەنی چەند بوو ئەو ئەو تەمەنی سی ساڵێکە بێ سی ساڵە بێ بەڵێ زابتە. بە چیتر برینار بوو کەس تا برینار بوو لەوەیە؟ دەمانچە خستە سەر پۆلیسەکان ئەڵێن یەک دوو پۆلیسیش بریندارە ڕاستە دوو پۆلیس بریندارە پۆلیسەکانیش ئەو دەمانچەی خاتە سەر سەر و چروکەکە ئەڵێش ئەژڵن لە دەرەوە تەقە لە مەرکزگا ئێمە کوڕەکانمان لە ئەدیلەی جینایەتیش گەڕاوەتەوە بێتاوانن کوڕی ئێمە لە ئەدیلەی جینایە فەحسەکانیان گەڕاوەتەوە بێتاوانن. دەستەکانە خۆش بێ زۆر سپاس بۆ بەڕێزتان بەڵێ ئەمە وتەی ئامۆزای ئەو کەسە بوو کە مانگی ڕابردوو لە بنکەی پۆلیسی کورسات کە هاوڵاتیەک تەقەی کرد کە دوو پۆلیس و لەگەڵ هاوڵاتیەک بریندار بوو ئەمڕۆ کەمێک لەمەوبەر ئەو کەسێک کە بریندار بوو کە هاوڵاتە مەدەنیەکەی کە چوو بوو سەردانی بنکەی پۆلیسی کورساتی کردبوو گیانی لەدەست داوە و لە ئێستادا خانەوادەکەی لەبەردەم پزیشکی دادین و دەڵێن ئێمە سکاڵامان هەیە بەرامبەر ئەو کەسەی کە تەقەکانی کردووە و ئەو کەسەیان کوژراوە ئەوەی کە گوێت بیستی بوون ئەو ئامۆزای ئەو کەسە بوو کە ئەمڕۆ گیانی لەدەستداوە.